لێکەمین دانیشتنی کردنەوەی خولی بەهارەی ساڵی دووەم لە خولی هەڵبژاردنی چوارەمی پەرلەمانی کوردستان. پەرلەمان گفتوگۆ لەسەر سندوقی داهاتەکانی نەوت و گاز لە هەرێمی کوردستان دەکات. سکرتێری پەرلەمانی کوردستانیش دەڵێت بە پەسەندکردنی ئەو پرۆژە یاسایە ئەوە داهاتی نەوت و گاز لە هەرێمی کوردستان شەفاف دەبێت و دەشڵێت لێژنە پەیوەنددارەکان راپۆرتی خۆیان لەسەر ئەو پرۆژە یاسایە تەواو کردووە. تەنها کارێک کە ماوە بیکەن دەنگدانە لەسەر ئەو پرۆژە یاسایە. گفتوگۆکردن لەسەر سندوقی داهاتەکانی نەوت و گاز لە هەرێمی کوردستان کە راپۆرتیان لەسەر ئامادەکراوە. ئێمە لە لیژنەکانی پەرلەمان و ئەو کۆبوونەوە بەرفراوانانێکە بۆی کراوە تا ڕادەیەک بابەتەکانی کۆڵێنراون لە لیژنەکانی پەرلەمانی کوردستانە ئامادەکراون. پەرلەمانی کوردستان دوجار بڕیاری لێدەن کە ئاراستەی یاساکە چۆن ئەبێت و بەدڵنیاییەوە گرنگی تایبەتی خۆی هەیە یاسایە بۆ هەرێمی کوردستان بۆ شەفافیەتی دۆسیەی نەوت و گاز لە هەرێمی کوردستان. لێسادا ئەندامانی پەرلەمانی کوردستان لەسەر سندوقی داهاتەکانی نەوت و گاز لە هەرێمی کوردستان دوو بۆچوونی جیاوازیان هەیە. بەشێک لە پەرلەمانتاران داوا دەکەن سەر بە ئەنجومەنی وەزیران بێت و بەشێکی تریشیان داوا دەکەن سەر بە ئەنجومەنی باڵای نەوت و گاز بێت. ئەندامێکی پەرلەمانی کوردستانیش دەڵێت سبەی لە ناو هۆڵی پەرلەمان بە دەنگدان ئەو بۆچوونانە یەکلایی دەکەنەوە. دوو بۆچوونی جیاواز هەیە لەسەر دوو بابەت. پەیوەندی بە فراکسیۆنەکانەوە نیە، دابەشبوونەکان لەسەر بنەمای فراکسیۆنەکان نیە، لەسەر بنەمای ڕوئیای پەرلەمانتارانە بۆ ئەم سندوقە. هەندێک پێیان وایە کە ئەبێ سەربەنجوبەنی هەرێمی نەوت و گاز بێ، هەندێک پێیان وایە کە ئەبێ سەربەنجوبەنی وەزیران بێ، و هەرێکیش لەو دوو گروپە پاساوی خۆیانیان هەیە بێگومان. ئەمە یەکێکە لە ئەو خاڵانەی کە تەسەورەکەم بە دەنگدان و بە زۆرینە و کەمینە لە ناو قاعەکە یەکلایی ببێتەوە. یەکێکی تریشیان مەسەلە ئەوە کێ بێتە پەرلەمان، ئایا بە تەنها بەگوێرەی ئەوەی کە لە مادەی 15 یاسای ژمارە 22 ساڵی 2007 هاتووە بێ، هەموو ئەنجومەنی کارگێڕی سندوق کە بێتە پەرلەمان و دەنگی پێ بدرێ و متمانە وەربگرێ، یان بە تەنها سەرۆکی سندوقەکە دێتە پارلەمان. ئەمەش بێگومان بە دوو ڕای جیاواز لە ناو راپۆرتی لیژنەی یاسایی تەثبیت کرا. لە ساڵی 2014دا سندوقی داهاتەکانی نەوت و گاز لە هەرێمی کوردستان لەلایەن ئەنجومەنی وەزیران پەسەند کرا و دواتریش ڕەوانەی پەرلەمانی کوردستان کرا. بەڵام تا ئێستا پەرلەمانی کوردستان پەسەندی نەکردووە و لە ئەگەری پەسەندکردنی ئەو پرۆژە یاسایی ئەوە هەرچی داهاتی نەوت و گاز هەیە لە هەرێمی کوردستان دەچێتە ناو ئەو سندوقە و دەخرێتە سەر بودجەی گشتی و حکومەتیش ناتوانێت هیچ بڕەپارێک لە ناو ئەو سندوقە دەربهێنێت و خەرج بکات هەتاکو پەرلەمان مۆڵەتی پێ نەدات. وەلی سەلیم، کەناڵی ئاسمانی پێم، هەولێر.